بەردەوامین هەر بە لە پاڵپشتی چەتری کەلتوری سلێمانی کە پاڵپشتی چەند شانۆگەریەک ئەکات کە ئێستا شانۆگەریەک لە کاتی نمایشایە کە شانۆگەری پیانۆیە و شانۆگەری شەڕڤانۆ ڕۆژی پێنجشەممە ئەچێتە نمایشەوە و یەکەم ڕۆژی نمایشەکەیان دەست پێکات و چەند شانۆگەریکی تر لە ئێستایا لە کاتی پرۆڤەیان لە کاتی خۆ ئامادەکردنان بۆی کە نمایشی شانۆگەریەکانیان دەست پێ بکەن. یەکێک لەو شانۆگەریانە کەمێک کەمتر بدزین کە چوونەتە لایان وەکو ستافی شانۆگەریەکە، وەکو دەرهێنەری شانۆگەریەکە و دوو ئەکتەری ستافەکە باسی شانۆگەرەکەی خۆیان و باسی ئامادەکاریەکانی خۆیانیان بۆ کردوین. فەرموون با بینەری بین. جەناب تۆ وازانم لە ئەشکەوتەوە هاتووی. ئینجا ئەگەر چوونیش بێت خودا. شانۆیی کەمێک کەمتر بدزین کە من لە سەرەتای ئەمساڵەوە لەگەڵ هاوڕێی ئازیزمان وەرگێڕی بەتوانا کاک مەریوان هەڵەبجەیی کە بیرمان لە ئامادەکردنی ئەم کارە کردەوە، نزیکەی دوو مانگ من سەرقاڵی ئەوە بووم کە ستافێکی بەتوانای باش کۆبکەمەوە. هەرچەنە بەپێی ئەو پلانەی کە من دامنابوو، بەپێی ئەوەی کە دەقەکە ئیخواست، بەداخەوە بەو شێوازە نەڕۆیشت کە من ئەمویست و کە ئەوەی دەقەکە و داریۆفۆ داوای ئەکا، بەڵام بە هێنانە ناوەی هەندێ تەکنیکی هونەری توانیم بە جۆرێ لە جۆرەکان بیگونجێنم بە کەمترین ئەکتەر بتوانین لەسەر شانۆ زۆرترین ڕۆڵەکان بەرجەستە بکرێ لەلایەن زۆرێک لە ئەکتەرەکانی ئەم شارە. کۆمەڵێک ئەکتەری زۆر بەتوانای زۆر لەخۆبردوو لەناو ئەم نمایشەیە کۆئەبێتەوە، هەم خەڵکی لەگەڵمایە با بڵێن یەکەم جاریانە بێنە سەر تەختەی شانۆ، گەنجی زۆر بەتوانام لەگەڵە و خەڵکی زۆر بە ئەزمموونی ئەکتەری زۆر بە ئەزموونم لەگەڵە کە ساڵانێکی ئێجگار زۆرە لە شانۆ، لە دراما و لە فیلمە سینەماییەکانە بەشداریان کردووە. ئەم دەقەی داریۆفۆ ئەتوانی بڵێ بە جۆرێ لە جۆرەکان نزیکێکی هەیە لەگەڵ هەندێک لە دەقەکانی تری، بە تایبەت لە ڕووی تەکنیک و لە ڕووی نووسینەوە. و خاڵێکی جیاکەرەوەی تری ئەم دەقە کە ئەتوانین تاڕادەیەک لە دەقەکانی تر جیای بکاتەوە، خاڵی جەوهەریشن و باوەڕم وایە وا لە بینەریش بکات کە بە تامەزرۆییەوە بە دیار نمایشەکەوە دابنیشێ، ئەویش ئەوەیە هاتووە با بڵێین کارەکتەرگەلێکی زۆری لەسەر شانۆ خوڵقاندووە، لە ڕێگەی ئەم کارەکتەرە جیاوازانەوە، لە ڕێگەی شوێنی جیاوازەوە، لە ڕێگەی لۆکەیشنی جیاوازەوە بەر کۆمەڵێک ڕووداوی نەخوازراو ئەکەون، ڕووداوێکن کە زۆربەی ئەو ڕووداوانەش داریۆفۆ لە ژیانی خۆیان لە ڕووداوی ڕاستەقینەوە وەری گرتوون، بەڵام بە زمانێکی زۆر بەرزی هونەری و ئەدەبی و ئینجا لایەنێکی بەرزی کۆمیدیا کە باڵی کێشاوە بەسەر نمایشەکە. بە هیوام ئێمەش بتوانین وەکو ستافی ئەم نمایشە بتوانین ئەو لایەنە کۆمیدیایە هەم بیدۆزینەوە، هەم بیپارێزین، هەمیش خۆمان لەو خاڵە بەدوور بگرین کە زۆرێک لە نمایشەکان ئەوەی کە لە ژێر ناوی کۆمیدیاوە پێشکەشی بینەرانی ئەکەن کە بەداخەوە قاچێکیان ئەکەوێتە ناو ئەوەی کە پێڵێن مەهزەلە و تەهزیل و خۆ ناشرین کردن لە ژێر ناوی کۆمیدیاوە. زۆر هەوڵمان ناوە کە هەمیشە لە ڕۆژانی پرۆڤە ئەکتەرەکان ئاگەدارەکەمەوە، ئەڵێم تکایە ئەکتەرەکان هەر ڕۆژێک کە تێبینیەکم یا بە ئێوە زانیتان ئەو تێبینیەی من بەرەو ئەو لایەنە و بەرەو ئەو ئاڕاستەیە ئەما با کە بمانەوێ ئامانجمان بەس خستنە پێکەنینی بینەر بێ، یان دەستەواژەیەک ئێمە لە ناو هەندێ شانۆکار بەکاریەنی ئەڵێن ختوکەدان، ئەڵێن کە بوو بە ختوکەدان ئێوە منی لێ ئاگەدار بکەنەوە، چونکە منیش ئینسانێکم ئەشێ هەڵەی زۆر گەورە بەسەرما تێپەڕێ و بە هەمان شێوە چاوێکی زۆر وردم لەسەر ئەکتەرەکانمە کە بە هیچ شێوازێک نەچینە ناو ئەو خاڵەوە کە پێڵێن مەهزەلە، ئەوی پێڵێن تازیل، ئەوی پێڵێن کە کۆمیدیایەک کە لە ژێر ناوی ختوکەدانە. باوەڕمان وایە ئەم نمایشە بتوانێت ببێ بە نمایشێکی چێژبەخش بۆ بینەر، چونکە لە ڕێگەی ئەو بابەتانەی کە داریۆفۆ جەختی خستۆتە سەر کە ئەم دەقەی لە ساڵی 1964 نووسیوێتی، بەڵام کۆمەڵێک بابەتی خستۆتە ڕوو کە ئەو بابەتانە بەبێ ئەوەی ناوی هیچ شارێک و هیچ وڵاتێک بێنین. کاتێک کە ئیخوێنینەوە هەستەکەین ئێمە باسی سلێمانیەکە، باسی هەولێرەکە، باسی هەڵەبجەکە، باسی هەر یەکێک لەو شارانە کە کە لە کوردستان هەیە، لە عێراق هەیە. بە تایبەت یەکێ لە خاڵە هەرە جەوهەرییەکان کە لەم ئیشە زۆر بە وردی و زۆر بە جوانی پەنجەی خستۆتە سەر ئەویش بابەتی گەندەڵی ئیدارییە کە سیستمی بەڕێوەبردنی وڵات کە چۆن دەست دەخاتە ناو خێر و بێری وڵاتەوە هەمووی لە بەرژەوەندی و لە بەرژەوەندی خۆی بەکاری هێنێت کە ئەمەی لە ئێستا یەکێکە لە گەرم و گوڕترین ئەو بابەتانەی کە لە ناوخۆی وڵاتی ئێمە و لە ناوخۆی عێراقیشا هەیە بەبێ ئەوەی ئێمە هیچ زیادکردنێکمان هەبێ بۆ بابەتی ئیشەکە. بۆیە بە هیواین کە ئێستا زۆر بە چڕی پرۆڤە ئەکەین لە پێناوی ئەوەی کە بگەین بە نمایشێک کە بەڕاستی شایەنی ئەم بینەرە بێ کە ئێستا تینووی ئەوەیە کە نمایشی باش ببینێ. ئێمە کاتێک کە بینەرێک ئەهێنینە هۆڵی نمایشەوە بڕە پارەیەکی لێ وەرەگرین، شایەنی ئەوەیە کە نمایشێکی باشیان پێشکەش کەین. هەموو هەوڵێکی خۆمان خستۆتە گەڕ، ڕۆژانە لەم کەشە گەرمەیە خەریکی خۆ ئامادەکردنین کە ئەمە فرۆشتنەوە نییە بە بینەر، بەڵکو لە پێناوی ئەوەیە کە باشترین پێشکەش بینەر بکەین، بە هیواین ئەوە بێ کە بینەر لێمان داوا ئەکا. مەیکەوە ناوتان. شانۆی کەمێک کەمتر بدزین لە نووسینی داریۆ فۆ و دەرهێنانی زەریا سامی کە ئێمە ئێستا لە خۆ ئامادەکردناین بۆ نمایش کە بڕیارە لە مانگی دەیە نمایش بکەین. ئەوەی کە من بڕیارمە لەم شانۆیە بەشدار بم پێش هەموو شتێک مەودا و جوانی ئەو ڕۆڵەی کە بە من وترابوو دواتریش بابەتی شانۆییەکە کە ڕێک دەست لەسەر ئازارەکانی ئەمڕۆی کۆمەڵگا دانێ بەڵام بە شێوەیەکی کۆمیدیای زۆر زۆر جوان کە لە ئێستایا کۆمیدیایەکە کە لە گرنگترین کارەکان پێویستە کە ئیشی لەسەر بکرێت لەبەرئەوەی بەڕاستی خەڵک تینووی کۆمیدیا بەڵام هەزەلیات نا ئەو کۆمیدیایی کە بە شێوەیەکی جوان خەڵک زۆر باش چێژی لێ وەرەگرێت. من چی بکەم ئەو هاواریەکە بشناسن. من وەک چێنەر ئەحمەد سالار دوای دابڕانێکی زۆر لە کاری هونەری گەڕاومەتەوە بەشدارییەکەم لەم کارە هونەرییە، لەم کارە شانۆییە بە ڕۆڵی بەڕێوبەری گۆڕستان. ئیتر هیوادارم توانین کارێکی باش و بەپێز پێشکەشی بینەرانی شانۆ بکەین. ئیتر عەشقی هونەر و شانۆ و نواندن هەر لە ناخا ئەمێنێت. ئیتر چەنێک دوور کەویتەوە تۆ هەر دڵێکت لە لای شانۆیە یانی ڕۆحێکت لە ناو شانۆیایە. ئیتر ئەم دەرفەتە هاتووەتە پێشەوە و کۆمەڵێک گەنج و هونەرمەندی بەتوانا داوایان لێکردم بەشداری بکەم، ئیتر حەزم کرد لەگەڵیانا بزانم بێمەوە ناو شانۆ و دەست بەکار بکەینەوە. هیوادارم هیوادارم ئەو گەرم و گوڕی و ئەو بەردەوامییە هەر هەبێت، نەک ئەوە بۆ مەوسیمێکە یا لە ساڵێکا ئیشێکە بە دوو ساڵ سێ ساڵ ئیشێ بکرێت یا دوو ئیش بکرێت. ئەگەر ئەم پشتگیرییە هەبێت و ئەم دەعمە هەبێت بتوانی یانی شانۆ بەردەوام هەبێت یانی پێویستە لە شارێکی بە تایبەتی شاری ڕۆشنبیری پێویستە لە لە مانگێکا ئەگەر بڵێی دوو شانۆ هەبێت نەک بڵێی لە ساڵێکا شانۆیەک دوو شانۆ بکرێت هیوادارم ئەوە بەردەوام بێت و کز نەبێت یانی بەردەوام کاری شانۆیی هەبێت.